هشتا لاینە سیاسیەکان نەگەیشتوونەتە دەرچێک بۆ شکاندنی بەستەڵەکە سیاسیەکانی نێوانیان. دانیشتوانی ناوچە دابڕێنراوەکانیش دەڵێن ڕێکنەکەوتنی لاینەکان جگە لەوەی کاریگەری دەبێت لەسەر زیادکردنی قەیرانەکانی هەرێمی کوردستان، کاریگەریشی هەیە لەسەر چارەنووسی ناوچەکانیان. ئێمە وەکو کورد لە بەردەم کۆمەڵێکی هەنگاوی چارەنووسسازین دەبێت بە زووترین کات لەلایەن سیاسیەکان ڕێکەون بۆ ئەوەی ئەم هەلە کە لەبەردەستدایە لە کیسمان نەچێت. ئەوە بەدی دەکرێت بەشێ لەلایەنەکان نایەنەوێ ڕێکەون، ئەمەش ئەنخاتە بەردەم پرسیارەتێکی گەورە. ئەگەر بێت و بە شێوەیەکی باش لەگەڵ ئەم ڕەوشەیە نەچن بەڕێوە، ئەوە بێگومان ئەم ناوچانە لەدەستەدەن. ئەگەر ئەمڕۆنە سبینێ، ئەگەر سبینە دوو سبەی، بێگومان واکەنەکەوە جارێتر نتوانن باڵادەست بن و دەسەڵاتدار بن لەم ناوچانە. مێژوو سەلماندوێتی هەر کاتێک کورد و حزبە کوردیەکان لە ناو خۆیاندا پەشێوی و بڵاوی و کێشە هەبووە لە پرسەنەتەوەیەکاندا شکستمان هێناوە، باجی ئەو شکستەش گەلی کوردستان و کوردستان داوێتی. بۆیە ئێمە داواکارین لە بەرژەوەندەکانی خۆیان بێنە خوار قوربانی بۆ یەکتری بدەن، تاوەکو لە پرسە نیشمانەکاندا یەکدەنگ و یەکدەست بین. چاودێرانیش دەڵێن بەهۆی ئاڵۆزە سیاسیەکانی چەند ساڵی ڕابردوو وای کردووە متمانەی سیاسی لە نێوان حزب و لایەنە سیاسیەکانی کوردستان نەمێنێ. ئەمەش هۆکاری سەرەکیە بۆ ئەم ڕەوشەی کە پێی تێپەڕ دەبین. بە حکم ئەو شڵە ژاوێ و ئەو ئاڵۆزی سیاسی کە لە ئەم دو سێ ساڵی ڕابردوودا بەسەر کورسانە هاتووە، وای کردو کە پارتە سیاسیەکان متمانەیەکی سیاسی لە نێوان خۆیانان نەبێ، بۆیە لە دەر ئەنجامە هیچ چارەسەرێک بەدیلێک لەبەردەستیانان نیە، یاوکو هەڵنادەن بە هیچ شێوێک بگەنە بەدیلێک بۆ ئەوەی ڕێکەون لەسەری. وەگا ئاماژەی بۆ کرا کورد لەبەردەم دوو ڕێگایە، یا ئەوەیە نەخشەی هەنگاوەکانی ئەرێنی دەنێ کە بۆ قانزاجی پرۆسە سیاسیەکەی و دەستکەوتی گەورەی دەبێت، یا هەنگاوی نەرێنی دەنێ کە چارەنووسی دەگەڕێتەوە بۆ سە ساڵی پێش ئێستا. بۆیە دەبێت سەرکردایەتی سیاسی کورد حەکیمانە تر کار بکەن بۆ دووبارە سەوزکردنەوەی ڕێگاکانیان و شکاندنی بەستەڵەک و ناکۆکەکانیان. سازشکردن بەرامبەر بە یەکتر گرنگترین هەنگاو دەبێت بۆ چارەسەرکردنی ڕەوشە سیاسیەکە، بۆ ئەوەی گەلی کورد لەم گۆڕانکاریانەی خۆرهەڵاتی ناوڕاست بە قانزاجەوە دەربچێ. بێستون سەلام، کورسات نیوز، خانەقین.